وەڵڵاهی ئێمە هاتین بۆ خەستخانە ئەم خوشکەمە کەوتۆیەشی پێگەیوە هاوردمان ئیشاعی بۆ بگرین ئیزدحامێکە هە یەعنی ئەمڕۆ ئەمڕۆ تەقریبەن لە ڕۆژان تری باشترە من خۆم ناشکرین ئەڵێم زۆر نەخۆشی باوەڕ و قەناعەت بێت دێم ناگاتە سەعات یانزە دکتۆری تیا نامێنێ دکتۆرەکە هەڵەستێ ئەڕوات یەک مقیمێ دائەنشێ ئەبێتە ئیزدحامێ باوەڕ و قەناعەت بێ بە سەعات وەستاوم دکتۆرم بەر نەکەوتووە بە سەعات یەک مقیمێکە دکتۆری چی مقیمێکە بێکێ بۆ شکاوی دێت یەکێ بە توش حادیسە بووە یەکێ نەخۆشە یەکێ مناڵە ی ئەو دکتۆرە فریای چی بکەوێت؟ دیارە من ئەمشەو برازایەکم نەخۆش بوو هێنام بووم تەوارەی ئێرە ئەمەی چەمچەماڵ بینیم سرێ زۆر گیراوە یعنی من خۆم بۆ سەعاتێ ڕێک وەستاوم لە سرێ بەو مناڵە نەخۆشەم هێناوە لەرز و تای لێبووە هەتاکو ئەو دکتۆرە سرمان بەرکەوتەوە چوینە بۆ لای یانی ماقوڵ نییە قەزایەکی وەکو چەمچەماڵ نۆ ناحیەی لەسەرە نەخۆشی ناحیەی قەرەنجیر و شوانیش هەنیکی دێنن بۆ ئێرە یەک دکتۆری لێبێ یەک دکتۆری سیشاری یەک دکتۆری تەواری لێبێت ئەمە بەپی هیچ ستانداردێک ئەمە قابلی قبول نییە شێوەیە بێ خزمەتگوزاری لەو ئاستەیا بێت من مانگێ لەو پێش هەم دایکم هێنا بۆ ئێرە پێنجی بەیانی بوو دایکم وەزعی زۆر خراپ بوو هێنام بۆ ئێرە بڕوات بێ هەتا نۆ وەستاوم ئینجا دکتۆر هاتووە هەتا نۆی بەیانی لە پێنجی بەیانیەوە من تا نۆی بەیانی دایکم لەسەر کورسیە داناوە بۆ ئازارەوە بۆ نەخۆشیەوە ئینجا نۆی بەیانی جەنابی دکتۆر هاتووە من تێناگەم ئەم هەموو پارەی لە کەرتی تەندروستیا سەرفەکرێ بۆ ئەم دکتۆرانە لێپێچینەوەیان لەگەڵا ناکرێ بۆ نایەن بۆ دەوام بۆ ملزەم نابن بە کاتی خۆیانەوە. دێتە ژوورۆ 3000 لێسەن بۆ رەقەبڕینە یەک حەپێک دەدەن ئەبێ 3000 بدەی بۆ رەقەبڕینی هەیە شاری چەمچەماڵ هەمووی فەقیر و لێکەوتووە هەمووی هەژارە وەڵی چاوەڕێم تاوێ چاوەڕێم کرد ناسیاوێکی لێ بووتی ئەمە ناکرێرەوە بۆستێ من کەوتمە ێش بە پشتم گەیوە ناتوانم بۆستم کردمانە ژوورەوە بەلای دکتۆرەکەی سەوتی بڕۆ ئیشاعەکەت بگرە من خۆم زۆر بێتاقەتم ناتوانم ئەوەنە بۆستم هەر نەخۆشی تریشم لەگەڵایە زۆر عملیاتم هەیە زۆرینم هەیە زۆر کادین یعنی وا بێزار بین ڵمی تر هەر نایم لە ماڵە بمری خۆشترە وە کۆچی ناونەوەە عزیەتمانەدەنەوە نە ڕەزالە دەکێشین هیچی تیا بەسە نییە هە پارچەی حەبە یا دەرزی هازار شکێنیت لەو زیاتریان نییە بیدەنێ ئەر وڵی قەڵەباڵغ بوو زۆریش قەڵەباڵغ بوو هیچ شتێک بۆ ئەنفال نەکراوە بەڵێ مامم ئەنفالە جووتێ خاڵم ئەنفالە ئامۆزام ئەنفالە برای پیاوەکەم ئەنفالە هەموو کەسێکمان ئەنفالە لە گوندێکا لای ئێمە 22 زەلام گیراوە هەمووی پورزامان و خاڵۆزامان و مامەمان و کەس و کارمانە. و لە هەمان کاتدا ئێمە سەنتەری فریاکەوتنی چەمچەماڵمان هەیە کە بە شێوەی 24 کاتژمێری دکتۆری تەدەروجی تیایە و لە سەعات دوانزەی نیمەڕۆوە هەتا دووی شەو بەشی پێشوازیمان تیایە بە هەمان شێوە شان بە شانی دکتۆرە تەدەروجەکان نەخۆش دەبینن و ئێمە نەخۆشخانەی شەهید پێشڕەومان هەیە و مەڵبەند مەڵبەندی تەندروستی تەکیەمان هەیە کە 24 کاتژمێریە و لە هەمان کاتدا نەخۆشخانەی باسەڕەمان هەیە کە دکتۆری تەدەروجی تیایە بە شێوەی 24 کاتژمێری نەخۆشی تیا دەبینرێ. بەڵێ ئێمە بەشی پشکنین و بەدواداچوونمان هەیە بۆ سەرجەم مەڵبەند و نەخۆشخانەکان لە حاڵەتێکدا ئەگەر دکتۆرێک ئامادە نەبوو، بە تاکید ئێمە لە ڕێگەی ئەو لیژنانەوە ئیجرائاتی خۆمان دەکەین و هەر گلەی و گازندەیەک لەلایەن هەر هاوڵاتیەکەوە بەرز بکرێتەوە سەبارەت بە پزیشکێک یا کارمەندێکی تەندروستی ئێمە بەشی یاساییمان هەیە و بە دڵنیایەوە ئێمە ئیجرائاتی خۆمان دەکەین سەبارەت بەو کارمەند و پزیشکەی کەوا سکاڵای لەسەر کراوە. دکتۆر هەبووە بەڵێ گلەی و گازندە یا با بڵێین سکاڵای لەسەر تۆمار کراوە و لە ئێستادا لەژێر لێکۆڵنەوەدایە.